لە کوتاییدا من داوای سەرکەوتتان بوو دەکەم و سڵاو دەنێرین بۆ گیانی پاکی شەهیدان و خانەوادە بەڕێزەکانیان و هەموو پێشمەرگە قارەمانەکان و بۆ هەموو جەماوەری کورد و کوردستان. لە کوتاییدا یەک قسەم هەیە کە خەبەرێک بڵاو بووەوە کە سەروەتی من 48 ملیارد دلار بەداخەوە ڕاست نیە. گینە زۆر شتە گۆڕە.